ئێوارتان باش هەڤدەرەم و لە دیبلۆماتیکە و سەردێڕتان پێشکەش دەکەم. دیبلۆماتیک چیرۆکیە لاتن و دەستگیرکردن و هەڵوەشانەوەی فەرمانی دەستگیرکردنەکەی هیوارە ئۆفیسەرمایەدار بڵاو دەکاتەوە. مەحموود سەنگەوی دەڵێ کابینەی نوێی حکومەتی هەرێم خراپترین کابینە و پێویستەیەکێتی هەڵوێستی دیکەی هەبێ تاوکو پارتی حسابی بۆ بکا. بە تۆمەتی بوونی چەکداری نایاسایی هێزێکی ئەمنی دەچنە سەر باخەکەی لاوری شێخجەنگی لە کێلەسپی سلێمانی. سردر با سپانسری کمپانیای روژینوه دیپلماتیک چیرۆکیە لاتن و دەستگیر کردن و هەڵوەشانەوەی فەرمانی دەستگیر کردنەکەی هیوارە ئۆف سەرمایەدار بڵاو دەکاتەوە. نیوەڕۆی ئەمڕۆ هیوارە ئۆف سەرمایەداری سلێمانی و خاوەنی گروپی کۆمپانیەکانی هیوارە ئۆف و هاوپوشکی کارگەی چیمەنتۆی دەلتای بازیان لە فرۆکەخانەی هەولێر لەلایەن پۆلیسی فرۆکەخانەوە دەستگیر کراو. وتەی لێوەرگیرا و دواتر بە فەرمانی دادوەری دادگای لێکۆڵینەوەی هەولێری ئێشکگر فەرمانی راگرتنی تاوکو ڕۆژی 19 ئەم مانگە بۆ دەرکرا. هاوکات لە سلێمانی ئەو حەکمەی ڕۆژێک پێش ئێستا فەرمانی دەستگیرکردنی بۆ دەرکردبوو فەرمانەکەی هەڵوەشاندەوە. دوێنێ دادگای تاوانەکانی سلێمانی بەپێی مادەی 453 سزادانی عێراقی بە تۆمەتی خیانەت لە ئەمانەت فەرمانی دەستگیرکردنی بۆ هیوارە ئوف و کوڕەکەی و پارێزەرەکەی و ژمێریارەکەی و بەڕێوەبەری کۆمپانیەکەی دەرکرد. ئەوەش لەسەر سکاڵای بەڕێوەبەری کۆمپانیای دەلتا لەسەر بردنی 8 ملیۆن دۆلاری هاوبەشەکانی. مەحموود سەنگاوی دەڵێ کابینەی نوێی حکومەتی هەرێم خراپترین کابینە و پێویستەیەکێتی هەڵوێستی دیکەی هەبێ تاوکو پارتی حسابی بۆ بکات. مەحموود سەنگاوی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی لە دیدارێکی تایبەتی دیبلۆماتیک داوتی مەسوود بارزانی خراپترین سەرۆک وەزیرانە و کابینەکەشی خراپترینە، چونکە لە سای ئەودا پەیوەندیەکانی یەکێتی و پارتی تا دێت خراپتر دەبێت و پەیوەندیەکانی بەغدا و هەولێر زیاتر خراپبوون و خەڵکیش زیاتر بووە بەژێربارەوە. وتیشی هەڵوێستی یەکێتی بە بایکۆتکردنی کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران باشە، بەڵام ئەوە بەس نیە. ئەوە تا پارتی هیچی پەک نەخستووە و کاری خۆی دەکا. بۆیە پێویستە یەکێتی هەنگاوی دیکە هەڵبگرێ تاوکو پارتی حسابی بۆ بکا. سەنگاوی وتیشی زۆر گلەیی لە دۆخی ئێستای یەکێتی هەیە، زۆر نیگەرانە کە لە دوای کۆنگرەوە تا ئەمڕۆ هەرچی سەرکردە کۆنەکانی یەکێتیە پشتگوێ خراون و لە ماڵۆن و کەس لێیان نەپرسێت. بە تۆمەتی بوونی چەکداری نایاسایی هێزێکی ئەمنی دەچنە سەر باخەکەی لاوری شێخجەنگی لە کێلەسپی سلێمانی. ئێوارەی ئەمڕۆ هێزێکی ئەمنی چوونەتە سەر باخەکەی لاوری شێخجەنگی لە ناوچەی کێلەسپی شاری سلێمانی. سەرچاوەیەکی ئەمنی بە دیبلۆماتیکی ووت ئەو هێزەی چوونەتە سەر ئەو باخە بڕیاری دادوەریان پێبووە بۆ دەستگیرکردنی چەند کەسێکی چەکدار کە لە هیچ هێزێکی سەربازی و ئەمنی دانین و لە ناو ئەو بینایەدا بوون. سەرچاوەکە وتی لە ئەنجامی هەڵمەتەکەدا چەند کەسێکی چەکداریان دەستگیر کردووە. سەردێڕم پێشکەشکردن هەر شادمان.